ڕۆژوژ ئەوەندە گەورەیە تەسەور ناکەی لەگەڵ ما بن ڕۆژەیان لە شوێنەکە خوێنمەوانەیە فەرمێ موسای پێغەمەر سەلامی خوای لەسەر بێ کە یەکێکە لە پێغەمەرە گەورەکانی خوا وەکەلەمە الله موسا تەکلیما کاتێک کە موسا قسەی لەگەڵ خوای پەروەردگارەکەرێ فەرمووی خوای پەروەردگارێ خۆن لە تەوراتەکەی مندا فەرموتە ئومەتێک دێن بە ڕۆژوو ئەبن هەر خۆمەزانم پاداشتی ئەو ئومەتە چەنە گەورەیە پاداشتی ئەو ئومەتەی کە بە ڕۆژوو ئەبن و برسیانە بێ و تینویانە بێ و هیلاک و ماندوو ئەبن بۆ من پاداشتەکەیم بە فریشتەکان نەوتووە کە ئەمە لە چاگەکانیان بۆ دەنووسێ پاداشتەکەیم بە پێغەمەران نەوتووە تەنها خۆمەزانم پاداشتەکەی چەنە موسای پێغەمەر فەرمووی ئەی خوای پەروەردگار ئەو ئومەتە چێن خوا فەرمووی ئەی موسا ئێستا من کە قسە لەگەڵ تۆدا دەکەم هەفتا پەردە لە بینی من و تۆدا هەیە بەڵام کاتێ ئەو ئومەتەکە دێن ئومەتی محەممەدن بە ڕۆژوو ئەبن لەبەر خاتری من هەموو ئەو موسڵمانە خوا ناسە یەکتا پەرستانەی لەبەر خاتری من بە ڕۆژوو ئەبن سوێن بە عیززەت و جەلالی خۆمەی موسا ئێستەکە من لەگەڵ تۆدا قسە دەکەم هەفتا پەردە لە بینی من و تۆدا هەیە بەڵام کاتێ ئەو ئومەتی محەممەدە بە ڕۆژوو دەبن کە ئێوارە لە بەرباننا سەیریانەکەم ڕەنگیان زەرد بووە لێویان وشک بووە سکیان خاڵی بووە ماندی و ناڕەحەت و تین و برسین کە سەیریانەکەم هیچ پەردەیە لە بینی من و ئەوانانیە سوێن بە عیززەت و جەلالی خۆمەی موسا هیچ پەردێ لە بینی من و ئەو ڕۆژەوانانەی ئومەتی محەممەدانیە بەڵام کاتێکە قسە لەگەڵ تۆدا دەکەم هەفتا پەردە لە بینی من و تۆدا هەیە الله ئەکبەر لەم موژدە گەورە پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەمە فەرمێ ئینسانی ڕۆژووان کاتێکە ئێوارە ڕۆژووەکەی دەشکێنێ چەند دەقیقەیەکی کەم پێش بانگدانەکە ئاگال لێبێ خواردن و برسێتی و ماندووبوون و تینوێتێکە لەبیرن نەباتەوە خۆشەویستمان ڕەسوول الله فەرمووی ڕۆژووانان لە کاتی بەربانگە کە ڕۆژووەکەی دەشکێنێ چەند دەقیقەیەک پێشەوەی بانگەکە بدا هەر دوعایە بکە هەر داوایە لە خوا بکە خوارەتی ناکاتەوە